ئەمن لەسەر هەندێ وا وەڵی مادەم وەرە مادەم شەکەکەی تو بەلاشی داوە چ دەرارێک لۆی فرۆشتی؟ خێرە من کاوڕم کڕیە بە 9600. سلااوت لێبێت، دەمێت پێم بڵێ ئەم ساڵەکە نرخی ئاژەڵ چۆن چۆنیە بەعام؟ بەخێر بێن سەرچاوم، یعنی چایوانەک. بەعام چۆن چۆنە نرخەکان؟ هەموو پێ گرانە، هەمووی گرانە. کاوڕ لە 9000 9 نیوە، مەڕ 7000 6 6 و نیوە، بزن لە 6 و نیوە تا 7 دەڕوا. بزنی قوربانی جوان بیتن ئەو سعرانەیە. ئەمە فرۆشتمان ئەوڕۆ بە 7000ماندا کیلۆی. ئاگام لێنێ لە گۆل. باش پێم برێ ئایوانی بیانی زۆرتران خۆمانە؟ بەخوای هەمووی هەیە، بیانیش هەیە و خۆمانەش هەیە. زۆرە، حیوانیش زۆرە، بە سعر گرانە. نازانم لە بە وەرەقەیە نازانم. باشە، چەند ساڵە بازەوە دەکرا کە ئاژەڵی هندی زۆر، ئەو ساڵی شەرە بابەتە هەیە؟ بەخوای نازانم، نازانم، زۆر نامە مەدانێ. باش پێم برێم ئەو ساڵ ئەگە خەرک دەکرێتن زیاتر حەزی لێ بەرام بکرێتن یان ئاژەڵی تکە؟ وەڵی زۆر خەرک مەرەقی بەرانە. لەبەر چیەوە؟ ئەخە بەران یعنی معروفە، وەخت خۆی خۆشەویستە صلی الله علیه وسلم کردە قوربانی، زیاتر خێری گەورەترە، خێری بەرانی گەورەترە لە مەڕ و لە گۆڵک و لە مشتێک. ئەمە بەرانمان هینا بوو ئەوڕۆ فرۆشتمان، یعنی کیلۆی بە 8 و نیوماندا. ئادیکو بە 8500 کیلۆی. باشە، بەراورد بە ساڵی پار نرخی چەند بوو؟ خۆی ئەوسا گرانترە، گرانترە، ئەوسار زیاتر دەکا، زۆر گرانە ئەوسار. ئێستا کاوڕ کیلۆی کاوەڕماهی ناو بە 9000ماندا، یعنی هەرزانیشماندا، هەرزانیشماندا یعنی. وەرە قسەم لەم کەمادەمە دەرێ بە جملە بۆ دەماندا. نانا، ئەمە بە جملە نا، بەس دامە سەرچیان، یعنی دوو قلو. گۆ فێری لەمەش مەکەنە توڕە مەبە. ئەمن لەسەر هەندێ وا وەڵی مادەم وەرە مادەم شەکەکەی تو بەلاشی داوە چ دەرارێک لۆی فرۆشتی؟ خێرە من کاوڕم کڕیە بە 9600. سووریش ها گۆگۆ سووری هەیە داینابوو، لێم کڕی لۆ برادەرەکم بە 9600. باشە، ئێستا ئەو برادەرە دەرێم نەو ڕۆچیدۆم بە 8 و ئەو کابرا لۆ خۆی فەلا ئەیوانی دەینی ئەلێرە دەفرۆشی، چەرچەک لێی دەکڕی. ئەگەر چەرچەکە باش و نیو لێ کڕێەوە نیە، هەفتەک لەکنی دەبی وایە جۆ مەصرفی سەرێ 9000 لۆ چەرچەکەی ڕادەوەستی وایان نا. ئەها ئەگە کابرا بە 9 نیوی نەدا زەرەر دەکا. بەران بەران. ئەوە بەران بەرانی باشتونی خۆشەکی نەدا. بەران بەران. ئێ بەرانی دەکا، بەران خرد. قلقل دەبی بە 9000 کابرا بفرۆش. بە 8 و نیوم لا کاکە بە 25,000 کابرا فرۆشتیەوە قازانس. ئەو سێ دەستی دەکا، دەکەویتە دەستی چەرچێکی چەرچەکە. جێژنەی حیوان گرانتر دەبی. کاکە لۆ جێژنەی بەران چلۆ بە 9000ە، شەک بە 10,000ە، ئێ مەڕ بە 8000ە. مەڕی چاکە، گەندە مەڕنا زەعیفی ولاد بی کاکە فڕێ، مەڕی زاعێر گچکە چوومابی بەردیر بی نۆز ئەوە 8000ی دەکا. بزن ما بە 7ی. بزنتان بە 7ی دا. بەرێ. باشە، ئەتوو مادەم دەلالی ناو مەدانی، با بڵێن فرۆشیارەکی باشی، پێم بڵێ ئەو ساڵ خەڵک حەز دەکات زیاتر چ ئاژەڵێک بکڕی؟ بە قورعان ئەو سار زۆری مەڕ دەفرۆشێت، چکۆ لەو بەرانێک 100 کیلۆ 1 ملیۆن دەگرتەوە، کابرا 400,000ی دەینی، 500,000ی دەینی. وای خۆ عەزمان لێ ئەرزان بی، عالەم فەقیرە، کابراگە ئەرزان بی لە باتی قڵەکی بە ملیۆنە چ بکڕی دووی دەکڕی. باشە، لۆ گرانە؟ کاکە لە سووریا ڕاوەستا، لە سووریا دەستە سعودیا بە 11,000 کیلۆی. ئێدە کابرا ناین تێرە بە 10,000ی بدا، وایە مەسرەفی ڕێ وەڵا هۆریا ناینی سووری نییە، حیوان سووری بەیز نەوعچینە ئێرانی دێتن، بەس ئێرانی دێ. باشە، چەند ساڵە باسیانەوە دەکرد ئاژەڵی هندی زۆر، ئەو ساڵیش ئاژەڵی هندی؟ نا نا نا، گچکە نییە ئێستا، بزن هندی نییە، مەڕ هندی نییە، ئێستا هەموو ئەیوانی خۆمانەیە، تەنها ئێرانی دێ. بەس لە جوانەگای هندی هەیە، خەڵک وەڵای ئاگای لە خۆی بی. زەلامێز قوربانی نییە، دەرێ قوربانیە سەد سوندی دەخواستەوە لە عسارەکان پێت پیشان دەم، ڕەشە وراغەیە قوربانی نییە، کابرا دەرێ قوربانیە، دەست پێنج عەزیشی کردێ، ئەوە عازیشە، دزی دەکا، درۆی دەکا. ئەرێ بەخوای بەخوایەوە کاکە پێنج عەزی کردێ. ئێستا وا لە ناو گۆلکانە دەچمە ژۆرێت 200 300 حیوانیە قوربانی نییە، بە قوربانیش دەفرۆشی.